بارزانی و بزوتنەوەی ڕزگاری خوازی کورد. نووسینی مەسعود بارزانی. بەرگی یەکەم 1931 بۆ 1958. شۆڕشی بارزان 1943 بۆ 1945. کتێبی دووەم 1943 بۆ 1945. بەشی سێیەم وتوێژ لەگەڵ حکوومەتدا. دەستپێکردنی وتوێژ. ئەو سەرکەوتنە یەک لە دوایەکانی بارزانی و هێزەکانی بەدەستیان هێنا کە ناوچەیان لە هێزی حکوومەت پاک کردەوە. جگەلەوەی تێکشکانی حکوومەتی بۆ لە ناوبردننی ڕاپەڕین دەرخست، ناچاری کرد دەرگەی وتوێژ لەگەڵ بارزانیدا بکاتەوە. و محەممەد عەلی ئاغای جوندیان کە نیشتیمانیەکی لایەنگری بارزانی بوو ڕووی لێنرا ڕای بارزانی وەربگرێ و بزانێت چەندی ئامادەیی هەیە پێشوازی لە نوێنەرانی حکوومەت بکات. بارزانی ئەم هەنگاوی حکوومەتی پەسەند کرد و دەری بڕی کەوا ئامادەیە بۆ تێگەیشتن. حکوومەت لە 29 یانزەی 1943 نووری باویل ئاغای ڕەواندزی نارد بۆ بارەگای بارزانی لە گوندی بێسترێ. ئارەزوو ئامادەیی حکوومەتی ڕاگەاند بۆ وتوێژ و چارێکی ئاشتیانە. بارزانیش ئارەزووی نیازی ڕاست و ئامادەیی تەواوی بۆ لێکتر حاڵی بوون دەربڕی و داخی بۆ ئەو زیانانە پیشاندا کە بەهۆی کە لە ڕقی میریەوە ڕوویاندا بوو. ئەوەشی ڕوون کردەوە کە کێشەکە لەسەر مافی گەلی کووردە بەگشتی و کێشەیەکی ترمان نییە. نووری باویل ئاغا گەڕایەوە بەغدا. وەڵامی بارزانی بردەوە و پاش یەک حەوت و دیسان هاتەوە. ئەم جار پوشەی سەید تەهای لەگەڵدا بوو. هەردووکیان داخوازیەکی حکوومەتیان پێبوو بۆ بارزانی کە ئاڵقەی دەورەدان بەسەر سەربازگەی مێرگەسۆرەوە لا ببات تا ببێتە نیشانی نیازپاکی. بارزانی ئەم داخوازەی ڕەت کردەوە چونکە بۆ نیازپاکی پێویست بۆ حکوومەت یەکەم هەنگاو بنێ دائیما زاڵم و دەست درێژکەر دەبێ نیازپاکی خۆیان بسەلمێنن. هەردوو ڕاستپێراوەکەی میری دەست بەتاڵ گەڕانەوە و حکوومەت ناچار بوو پێبژێوی و خواردن لە ئاسمانەوە بۆ سەربازگەی مێرگەسۆر بەرداتەوە کە زۆربەی زۆری بەچەتر بوو دەکەوتە دەستی پێشمەرگە لەبەر ئەوەی چواردەوری سەربازگەکەیاندا بوو. ئەم تەقەلایەش سەری نەگرت. دەوری هیوا لە ڕاپەڕیندا. حیزبی هیوا دەورێکی کاریگەری هەبوو لە کۆکردنەوەی جەماوەر بە دەوری بارزانیدا. ئەو سەرکەوتنانەی بارزانی بەدەستی هێنابوون بەناوگەلدا بڵاو ببوونەوە وەرەی جۆڵاندبوون و زاتی بەهێز کردبوون. یەک لەو چالاکیانەی هیوا دەستی دابوویە برێتی بوو لە بڵاوکردنەوەی بەیاننامە لە بەغدا و هەموو شارەکانی عێراقدا کە پشتی ڕاپەڕینیان دەگرت و دژی ئەو کردەوانە بوون حکوومەت پیشانی دەدا لە نیاز خراپی دژی گەلی کورد و دژی ناوچەی بارزان بە تایبەتی. ئەم بەیاننامانە سەرنجی هەردوو حکوومەتی بەریتانیا و عێراقیان ڕاکێشا و هەستیان بەوە کرد کەوا گۆڕانکاریەکی نوێ لە بزوتنەوەی نیشتیمانی کوردیدا پێک هاتووە. زانیان ئەوەی لە کوردستان دەکرێ یاخیبوونێکی عەشایری نییە لە ناو چیاکاندا ڕوویدابێ و بە سانایی بێتە چارەسەر. بەگرە ئەوە بزوتنەوەیەکی چەکداری نەتەوەییە کە گەلی کورد لە کوردستانی عێراقدا پشتی دەگرێ بە تایبەتی چینی ڕۆشنبیر و ئاواتی گەلی کورد پیشان دەدا. بەرامبەر بەم ڕووداوە تازەیە باڵیۆزی بەریتانیا پەیوەندی بە بارزانیەوە کرد کە حکوومەتەکەی حەز دەکا شەڕ ڕاوەستێ و ڕووبکاتە وتوێژ لەگەڵ حکوومەتی عێراقدا. ئەوەشی دەرخست کە عێراق بۆ بەریتانیا و هاوپەیمانان شوێنێکی استراتیژیە و ئەو یارمەتیانی هاوپەیمانە بۆ یەکێتی سۆڤێتی دەنێرن بە عێراقدا دێ یان ڕاستەوخۆ بە کوردستاندا تێدەپەڕێ. ئەوەشی گوت کە شەڕ لەگەڵ حکوومەتی عێراق واتە شەڕ لەگەڵ بەریتانیا و هاوپەیماناندا. نامەکەشی بەوە بە کۆتایی هێنا بوو کە حکوومەتەکەی تەقەلا دەدا و دەستڕۆیشتنی خۆی بەکاردێنێ لەگەڵ عێراقدا بۆ ئەوەی مافی نەتەوایەتی کورد دابین بکە ئەگەر بێ و بارزانی ئەم داخوازیە بهێنێتە دی. هێزی عێراق لە دامبرکاندنی ڕاپەڕینەکەی بارزاندا تێشکان. ئینگلیزیش کەوتبووە گێژاوی شەڕی دنیا لە چەند بەرەیەکەوە و دەبوایە هەموو وزە و توانای خۆی تێدا بەخت بکە. کاتی ئەوەی نەبوو بەشێک لە هەوڵی شەڕ لە کێشەیەکی لابەلادا بگلێنی. تورکیاش هێشتا هەڵوێستی خۆی بەرامبەر شەڕ دیاری نەکردبوو. ئەو کاتە بوونی شۆڕشێکی چەکدارانی کورد لە کوردستانی عێراقدا تورکی تۆقاندبوو. ئەوە بوو تورکیا دژی دەوڵەتەکانی تەوەرە کەوتە شەڕەوە. بەریتانیاش تینێکی زۆری بە حکوومەتی عێراقیانە تا لەگەڵ بارزانیدا ڕێکەوتنێکی تاکتیکی پێک بێنێ پێش ئەوەی ئەم ڕاپەڕینە بە هەموو کوردستاندا بتەنێتەوە و سۆڤێتیش پشتی بگرێ. بە تایبەتی چونکە سوپای سۆڤێتی
لەسەر سنووری ئێران و عێراقدا بوو. لەبارەی استراتیژیشەوە سیاسەتی بەریتانیا دەیویست هەندێک لە داخوازیەکان بهێنرێنە جێ هەتا شەڕ تەواو دەبێ و باری ناودەوڵەتان ڕوونتر ڕوون دەبێتەوە. ئەوسا ئینگلیز دەتوانێت بەهێزی سوپایی بگاتە یارمەتی عێراق و بارزانی لەناو ببە. نوری سەعید وەزارەتی نوێ پێک دەهێنێ. نوری سەعید لە 25/12/1943 وەزارەتێکی نوێی پێکێنا، 3 وەزیری کوردی تێدا بوو. ئەحمەد موختار بابان بۆ وەزارەتی دات، عومەر نەزمی بۆ وەزارەتی ناوەخۆ و ماجید مستەفا بۆ وەزیری دەوڵەت کە تایبەت بوو بە چارەکردنی کێشەی کورد. ماجید مستەفا هاتە لای بارزانی و داوای لێکرد یارمەتی بدا لە کارەکەیدا سەر بکەوێ. وەکو یەکەم هەنگاویش ڕێکەوتن شەڕ بوەستێ. ماجد چوو بۆ حلە بۆ لای شێخ ئەحمەد و داوای لێکرد یەکێ لە کوڕەکانی خۆی بنێرێتە لای بارزانی بۆ ئەوەی لەگەڵ حکوومەتدا ڕێبکەوێ بۆ گەیشتنە ئاشتی. لە پێشدا شێخ ئەحمەد نەیدەویست خۆی تێبگەێنێ، بەڵام پاش داواکاریەکی ئەوەندە زۆر کە گەیشتە ڕادەی منجڕی ڕازی بوو محەممەد خالیدی کوڕی بنێرێ. ئەو لە 29/12/1943دا گەیشتە مێرگەسۆر کە مەعاون فازل عەلی ئەفەندیشی لەگەڵدا بوو. بارزانی لە مێرگەسۆری ژێری پێشوازی لێکرد کە ماوەیەکی زۆر بوو بە ناچاری لێکدا بڕابوون. پێش گەیشتنی محەممەد خالید بە 2 سەعات هەندێک لە سەربازەکان شەڕوەستانەکەیان شکاند و تەقیان لە پێشمەرگە کردبوو. بەهۆی شەهیدبوونی محەممەد کەکشار کە یەکێک بوو لە جێبڕواکانی بارزانی و کەسێکی پایەبەرز بوو لە ناوچەکەدا. لە وەڵامی ئەم ئاشتی تێکدانەدا بارزانی فەرمانیدا بە محەممەد ئەمین میرخان دەست بەجێ وەڵام بداتەوە. محەممەد ئەمین هەڵمەتی بردە سەر ماڵبەندی لیوە لە مێرگەسۆری ژوورو بە پەلامارێکی کوتۆپەڕ تاقمی ئەو سەنگەرە لە ناوبران کە تەقەی کردبوو بوو بەهۆی شەهیدبوونی محەممەد کەکشار. ئەمە دوالێکدانی سوپایی بوو کە محەممەد خالید هات و مامی پێشوازی لێ کرد. چەند ڕۆژێک مایەوە پاش ئەوەی فەرمان و ئامۆژگاریەکانی لێوەرگرت گەڕایەوە بەغدا. حکوومەت زۆر هەڵپەی بوو لەگەڵ بارزانیدا ڕێک بکەوێ. بە گەڕانەوەی محەممەد خالید ماجد مستەفا هاتە ناوچە تا لەگەڵ بارزانیدا باسی ڕێکەوتن بکات. یەکەم دیداری بارزانی و ماجد لە 1944دا گەیشتە مێرگەسۆر بە نوێنەرایەتی حکوومەتی عێراق. ئازادی درابوویە لەگەڵ بارزانیدا باسی هەموو شتێ بکە و نەخشەی ڕێکەوتن بکێشێ. پێشگەیشتنی ماجد بارزانی لەگەڵ هیوادا نەخشەی چۆنێتی ڕێکەوتنی تاوتوێ کردبوو لە سەری پێکاتبوون بۆ چۆنێتی داخوازیەکانی کورد. بارزانی لە گوندی سپینداری نێزیک مێرگەسۆر پێشوازی لە ماجد کرد کە چەند ئەفسەرێکی لەگەڵدا بوو. پاش لێکۆڵینەوە داخوازیەکانی گەلی کوردی خستە ڕوو کە ئەمانە بوون. یەکەم ڕاگواستن و دەرکردنی ئەو کارمەندانەی بە بەرتیلخۆری و خراپبەکارهێنانی دەسەڵاتی خۆیان ناسراون. دووەم پێکێنانی هەرێمی کوردستان لە لیوایەکانی کەرکووک، سلێمانی، هەولێر و قەزاکانی کوردی لیوای مووسڵ کە برێتیە لە زاخۆ، ئامێدی، دهۆک، ئاکرێ، شێخان، شەنگار لەگەڵ هەردوو قەزای خانەقین و مەندەلی لە لیوای دیالەدا. سێیەم لەم لیوایەدا زمانی کوردی دەبێتە زمانی ڕسمی. چوارەم مەعاون وەزیرێکی کورد بۆ هەموو وەزارەتێک دێتە دانان. پێنجەم داهێنانی وەزارەتێک کە وەزیرەکەی کورد بێ و کاروباری ئەم هەرێمی کوردستانی پێبێتە سپاردن. شەشەم ئەوانەی زیانیان پێگەیشتووە بۆیان بێتە بژاردن. حەوتەم کردنەوەی قوتابخانە و نەخۆشخانە و تەخەتکردنی ڕێگە و ئاوەدانکاری ناوچە. هەشتەم لە ویلایەتی هەرێمی کوردستاندا کاروباری سەربازی و دارایی و دەرەوە تایبەت دەبێ بە حکوومەتی ناوەندی. نۆیەم گێڕانەوەی دوورخراوەکان بۆ ناوچە و بەردانی گیراوەکان. ماجد و هاوڕێکانی نانی ئێوارەیان لە گوندی سپێندارێ لەگەڵ بارزانی داخوارد. دوای ڕسمیات کەوتنە قسە و باسی ئاسایی. ماجد لە بارزانی پرسی ئەم ناوی جاش پۆلیسەت چۆن بۆ هات؟ بارزانی گوتی تۆش ئەگەر خزمەتی گەلی کورد نەکەیت ناو دەنێن جاش وەزیر. ماجد هاواری کرد گەورم تکات لێ دەکەم وامەکە. هەمویان کەوتنە پێکەنین. بۆ یەکەم جار بارزانی ناوی جاش پۆلیسی لەو کوردانەنا کە هاوکاری هێزەکانی حکوومەتیان دەکرد. پاشتر ئەم ناوە بوو بە ناتۆری هەموو ئەوانەی دژی شۆڕشی گەلەکەیان دەجوڵانەوە. پاش نان خواردن لەسەر داوای ماجد سەردانی بنکەی لیوای کرد. پاشتر بیستن بارزانی ئەو سەردانی ئاوا دەگێڕایەوە. کاتێ ماجد پێشنیازی سەردانی سەربازگەی مێرگەسۆری کرد، من ڕازی بووم بەو شەرتەی ڕێگە بدرێ ژمارەیەک پێشمەرگا بچنە ناو سەربازگەکەوە و لە شوێنە گرنگەکاندا دابەش ببن. ماجد نامێکی ئاوای بۆ فەرماندەی لیوان نووسی.
ئەویش لە وەڵامدا گوتی ئامادەی هەموو چەکی سەربازەکانی کۆبکاتەوە و لە شوێنێکی دابنێ کە پێشمەرگە بەسەریەوە بن. بەرامبەر بەم هەڵوێستە باشە لەگەڵ ماجددا چوومە سەر بازگەکە و هەندێک پێشمەرگەم نرد لە پێش ئێمەدا چوون. فەرماندەی لیوا و هەندێک لە ئەفسەرەکان چاوەڕوان بوون لە گۆڕی میرزا کە شوێنەکە لە نێوان گوندی سپیندار و مێرگە سۆردا. ئەم دیدارە بوو بە دیدار و باوەشی پێشمەرگا بۆ سەرباز. باوەڕ نەدەکرا ئەوانی تا پێش هەفتەیەک دوژمن بوون ئاوا ڕق و دوژمنی وەلاوە بنێن و باوەش پێکدا بکەن. ئەو شەوە کەس لە سەربازگا نەنووست. هەموو سەربازگا ببوو بە مەیدانی شایی و هەڵپەڕینی سەرباز و پێشمەرگە. ئەم کەش و هەوای برایانەیە وای کرد ڕێگەی ڕەواندوز مێرگە سۆر بکەمەوە تا پێبژەوی بە سپا دەورە دراوەکان بگات. بەڕاستی ئەم دیداری نێوان سەرباز و پێشمەرگە زۆر کاریگەر بوو. ئەمە دەرفەتێکی باش بوو بۆ بارزانی تا لە نێزیکەوە ئەو ئەفسەرە کوردانە بناسێ کە لە مێرگە سۆر بوون و دڵسۆزی کێشەی گەلەکەیان بوون بە پێی توانابووی تێدەکۆشان. لەوانە عەبدوڕەحمان قازی، نوری مەلا مارف، نوری مەلا حەکیم، نوری ئەحمەد تەها، ڕەفیق کۆیی و محەممەد ساڵح. گەڕانەوەی ماجد بۆ بەغدا. لە بەرەبەیانی هێشتی یەکدا ماجد گەڕایەوە بۆ بەغدا. بارزانیش گەڕایەوە بۆ سپیندار. فەرماندەی لیوا و ئەفسەرەکانی بانگێش کرد بۆ خواردنی نانی نێوەڕۆ. بەم بۆنەیەوە ئەمین ڕەواندزی ئەفسەر ویستی نیشان پێکانی بارزانی تاقیب کاتەوە. قوتووی جگەرەی لە گیرفانی خۆی دەرهێنا و لە دوور داینا و داوای لە بارزانی کرد بە یەک گولە لی بدە. بارزانیش بە یەک گولە لە ناوەڕاستیدا. ئەمین پاکەتەکەی خستە گیرفانیەوە و گوتی هاتا ماوم ئەمە بۆ یادگاری هەڵدەگرم. پاژنانی نیوەڕۆ ئەفسەرەکان گەڕانەوە بۆ مێرگە سۆر. ئیدی پەیوەندیەکان ئاسایی بوونەوە و هەردوو لا دیداری یەکتریان دەست پێ کردەوە. گەڕانەوەی سوپا. پاش گەڕانەوەی ماجد بۆ بەغدا فەرمان دەرچوو ئەو هێزە سوپایانەی هاتبوونە ناوچە بگەڕێنەوە سەربازگەکانیە. ئەمین ڕەواندزیش دانرا بە ئەفسەری پەیوەندی کە چاودێری کاری گەڕانەوەیان بکات. سوپا لە مێرگە سۆر کشایەوە بۆ ڕەواندز و لە بلا بۆ ئاکرێ. ناوچەکە هیچ دەسەڵاتێکی میری تێدا نەما و بەمە سەرکەوتنێکی گەورە بۆ بارزانیەکان و بۆ گشت بزوتنەوەی کوردی هاتەدی.